بەڕێزان ئێستا باسی خۆراکەکەین. ئێمە باسمان کرد کە سێهۆکارە سەرەکیەکەی بنچینەی ئەوەی هەج باڵندێک بچێتە ئەو قۆناغی کە پیاە ئەڕوات پەیوەندی بە ڕووناچی و خۆراک و پلەی گەرماوە هەیە. ئێمە باسی ڕووناچیمان کرد، ئێستا باسی پلەی گەرماەکەین. بەڕێزان بە هەمان شێوە لە قۆناغی تولەکەەوە دەستپی ئەەکەین. قۆناغی تولەک باڵندە پێویستی بە بەرزترین قۆناغی ببورم پێویستی بە بەرزترین پلەی گەرما هەیە، واتە تا پلەی گەرما باشتر بێت لەشی باڵندەکە خواوای دروست کردووە، هەم بەرگی ئەگرێت هەم بەهێزیشە بێت، بەرگری بەهێز ئەبێت لە سروشتی شاهر بە هەمان شێوەیە. کاتێک پلەی گەرما زێوەیە کە بە کە دەپ لە لەسەر و ئەوەی کە قۆناغی جووتکردنی پیا ئەڕوات بە پێوەی بەخێوکەرەکە، ئیتر بەخێوکەری وایە بۆ نمونە لە 20 پلەی گەرمیە باڵندە جووت ئەکات، کەواتە لە 30 پلایترە بێبچێتە تولەکەەوە خۆی مشکی پێی ئەڵێت ئەگە بەردەوام بێت. بەخێوکەری لە 25 بەخێویەکە بێ لە سەر و 35، بەخێوکەری واهەیە لە 30 پلا بەخێویەکە ئەبێ لە سەر و 40ەوە، چکە وای ڕاهێناوە. لەگەڵەوە شاکە باڵندە خۆی خواهستی چیاوە تێ زۆر جارەستی پێکە بەس بە مەرجێ ئۆتۆماتیکەکەی مشکی مرۆڤتی چینەیە بێت بەوەی بە بەردەوام گەرمکەرەوەی بۆ دانێ. گەرمی بە هەمان شێوە کاتێک پلەی گەرما بەرزە بێتەوە، باڵندە مێشکی پێی ئەڵێ ئەڵێ ئەوە ئیتر تۆ لەگەر ڕووناچیا بەیەکەوە. تەمان ئەم سییانە هەرسی چان بەیەکەوە ئیشەکە ئێمە بۆیە بەس بۆی لێتان تێک نەچێت. کاتێک پلەی گەرما کە زۆر بەرز بووە باڵندەکە پلەی گەرما مێشک پێی ئەڵێ تۆ ئەچیتە قۆناغی تولەکەوە، ئیتر ئەمە پلەی گەرما بەرزە. وردە وردە تاکەی تا وای لێت تا وای لێت ئیتر شەو فێنک ئەبێت، ڕۆژیش پلەی گەرماک دا ئابەزێت. بە هەمان شێوە ئەم دوانە بەیەکەوە کە ئیش ئەەکەن کە شەو ڕۆژ باڵندەکە وای لێت دەگاتە قۆناغێ لە دوای مانگی نوەوە، ئیتر هەمومان ئەزانین پلەی گەرما بە شەو دا ئابەزێت، بە ڕۆژیش بە هەمان شێوە بەو شێوەیە گەرما نامێنێت. مێشکی باڵندەکە پێی ئەڵێت بە قۆناغ پێی ئەڵێت تەواو ئاگاد لێ بێت تۆ ئەچیتە قۆناغی پشووەوە. بەم شێوەیە ئیتر لە دوای بکاڵین 15 نوە وردە وردەیتە باڵندەکە ئەچێتە قۆناغی پشووەوە. بەڕێزان لە قۆناغی پشووە قۆناغی تولەکە باڵندە پێویستی بەوەیە پلەی گەرما بەرز بێت. لە قۆناغی پشووە باڵندە پێویستی بەوە هەیە لە کەم نزمترین پلەی گەرما بتوانێت بژی، چونکە لەشی خواوای دروستی کردووە کە ئەنوێت پلەی گەرمای لەشی جێگیر ئەبێت. ئەگە ببێ بە 15 ناقص 15 ئەمە پلەی گەرمای لەشی جێگیرە. بەڵام بە ڕۆژ جوڵە گرنگە کە ئەم باڵندەیە وزەی کۆکرد بێتەوە بۆ ئەوەی لەشی بتوانێت ئەوەنە وزە کۆ بکاتەوە کە کاتێ نووست ئەو وزەیە بک بە گەرمی بۆ لەشی بۆی باڵندەکە ڕق نەبێتەوە، نەی بەستیا سەرمای نەبێت. لەبەرەوە بەڕێزان پلەی گەرما زۆ زۆ گرنگە کە بە خێوکەر نەترسێت. من ناتوانم بڵێ مۆڵایی باڵندە بەرگەی پلەی گەرمای ئەوەنێ بەرزەگرێ یا ئەوەنی نزمەگرێ، من ئەوەنەی ئەیزانم ئەگەر ڕای بێنی بە شێوەیەکی قۆناغیانی تەدریجی باڵندە بەرگەی پلەی گەرمای 50 ئەگرێت، باشترین بەڵگەشەوەی کە لە سروشتا باڵندە ئەژی بە مەرجێک ئێمە بتوانین وابێت ئۆکسجینی لێ نەبڕێت، چکە خۆی کێشەی گەرما ئەوەیە کە باڵندەکە ئۆکسجینی بۆ وەرنەگرێت. خۆمانە زاین کە پلەی گەرما زۆر بەرزە بێتەوە ئۆکسجینیش کەمە بێتەوە، لەبەر بێ باڵندەکە ئاوی مەلەی لابێت یا داری تیاابێت دارەکە تەرقین یاخود هەوا گۆرچەیە بێت بۆی ئۆکسجینی لێ نەبڕێ. لە مەسلەی پلەی دابەزینی پلەی گەرماشە تا ناقص 15 ناقص 20 یەک خاڵەیە کە ئەبێ بە خێوکەر بیزانێت. یەک کێشەی هەیە، ئەویش کێشەکە ئەوەیە ئەبێت لە ئەسرانە ئاو لەبەر تیرەکانە نەبێت کە باڵندەکە مەلەی تیا بکات، چونکە خۆمان هەمومان ئەزانین کە ئەڵین ئاسر دەوروبەری سەعات 3 و ئەوانە دوای ئەوە بە نیو سەعاتێ لەوانێ دنیا تاریک بێ کە باڵندەکە لەشی تەڕ بوو، لەشی تەڕ بوو، قاچی تەڕ بوو، هەر شوێنێکی تەڕ بێت ئەیبەستێت، چونکە ئێمە ئەڵین باسی ناقسەکەین ئێمە. بەس ئەو کێشەی هەیە لەبەرەوە بەخێوکەر ئەوەی کە لە دەرەوە لە ئەوروپا باڵندە بەخێوەکە لە دوای سەعات 2ەوە ئاویان لەبرا لا ئابات
بۆچی یاد لە سێەوە بە پێوچکە جاری وایە لێرە سعات چوار و چارەك نییا تاریکە بێت بۆچی بۆی کە باڵندەکە نووست بابلین کەیتر لەشی بابلین سست بوو قاچی نەی بەستێ یا ئەو شوێنانەی کە تەڕ بووە نەی بەستێ ئەژنا باڵندە بە هەموو شێوەیەك بەرگەی پلی گەرمای نزم مەگرێت بە هەمان شێوە بەرگەی پلی گەرمای بەرزیشە گرێت و ئەبێ بە خێوکە ڕای بێنێت چونکە ئەمەش هەمان هۆکارەکە بێ ئەبێتەوە کاری ئەوەی بەرگری لەشی باڵندەکە بەهێز ئەبێت کاتێککە باڵندە چووە قۆناغی پشووە و گوتمان پێویستی بەوەیە لە قۆناغی پشووە گەرما نزمترین پلی گەرما بێت چکەیتە مێشک پێی ئەڵێت بامان شێوەک و ڕووناکیش گوتمان پێی ئەڵێت تۆ کاتی جووتکردن نییە تۆ ئەچیتە قۆناغی پشووەوە لەبەر ئەوە لە قۆناغی پشووە ئەبێت باڵندە بە تەواوەتی پلی گەرما دابەزێت نزم بێت بۆ ئەوەی نەچێت بەڵێ محافظ نەبێ بۆی بچێتە قۆناغیکەوە چکە ئەمە گرنگترین خاڵە لە قۆناغی جووتکردنە یاخود ئامادەکردنە وردە وردە پلی گەرما بەرز ئەبێتەوە ینی بەرەو بەهار ئەچین لەبەر ئەوە زۆر جار بە خێوکەر وا پێویستەکات لەو قۆناغا شانزە پلی سەدی بەڕێزان باشترین پلی گەرمایە کە باڵندەی تیا جووت بکرێت بەبێ هیچ کێشەیەک چکە ئەو بێت چۆشکە هەڵیێت هەم دایکە و باوکە دایکەکەی تر دایک و باوکە بیا دایکە بێکە لە سەرەکەکانەکەوێ زۆر بە ئاسانی توانێت 36 پلە و نی و بیا بە باڵندەکە بە هیچ کێشەیەک بەس بە مەرجێک ئەم باڵندەیە ڕاهات بێت یعنی کە ئەڵین بە تەدریجی بێت نەک ئێمە باڵندەیەک لە شوێنێ بینی نازانین کابرا لە 25 پلی گەرما بەخێک تۆ بینی بەڵای وڵای من لە نە ئەمە باسی هەموو ئەممانی باسیەکەین ئەبێت تەدریجی بێت بە قۆناغ بێت یعنی بچێتە ناوێنی پلی گەرما دابەزین و بەرزبوونەوە باشترین پلی گەرما شانزە لە نێوان شانزە و 21 پلەیە بۆ جووتکردن وردە وردە لەوانەیە بەخێوکەر وا پێویست کات وردە وردە پلی گەرما لە قۆناغ کەپتێ بۆ نمونە ئێمە ناتوانین لە مانگی دوانزە یا لە ناوڕاستی مانگی دوانزە گەری چێبیێ باڵندە جووت کات بڵێ وەڵایی من لە دەپلا جووت یەکەم جووت ئەبێ بە ڕێزان جووت ئەبێ ینی زۆر کەس ئێمەی بینین لە دەرەوەدا نە ئێمە باسی لایەنە زانستیەکە یەکەین ئێمە قسەی زانستی ئەەکەین قسەی ئەوە ئەەکەین کە ینی خۆی چۆن چۆنیە ئێمە بێ ئەبێ بەم شێوەیە قسە بکەین ئەجینایی چێکلاوانەیە لە هەشت دەرەجەش بێچووی گرت پێ من ئەمە ئێمە باسی لایەنە زانستیەکەی ئەەکەین لەبەر ئەوە لەوانەیە وا پێویستکە شانزە پلەی سەدی بەڕای چکە من لە کوردستانم بەرەو ئەوواڵێم باشترین پلەیە چکە هەموو کەسێک ئەتوانێت شانزە پلە دابین کاک ئێمە زیاتر لە دەرەوە باڵندە جووت دەکەین ئەتوانێت شانزە پلە باشترین پلەیە کە بە بێ کێش ئەتوانی باڵندە جووت کەیتایە ئەمە وکو گەرما وردە وردە کاتێک پلی گەرما بەرز ئەبێتەوە کە بەرز ئەبێتەوە تا 20-21ش ئەڕوا هیچ کاریگەریشی نەبێت چکە هەمیشە وتمانە دەپ لە ئەبێتە هۆکاری ئەوەی کە باڵندە قۆناغەکەی بگۆڕێت یعنی لە قۆناغێکەوە بچێتە قۆناغێکی کە وردە وردە سەیرەکەین ئێمە چینە هاوینەوە لە هاوینە لە دوای مانگی شەشەوەی تر 5-6 ئایی تر باڵندە بابلین لای خۆمان گەرمە بێت ئیتر مێشک پێی ئەڵێت ئەوە تۆ دەپ لە بەبەردەوامی تەمان چکە یەک ڕۆژ دوو ڕۆژ زۆر کاریگەری نییە جاریوارێک ڕۆژ دوو ڕۆژ زۆر جار 5-6 ڕۆژی چکە شەو ڕۆژ هەردووکی بێکەوە ئیشەکە یعنی شەرت نییە هەر ڕۆژ بێت ئەبێ شەو ڕۆژ هەردووکی پلەی گەرما بەرز ببێتەوە کە بەرز ئەبێتەوە ئیتر مێشک پێی ئەڵێ ئەوە تۆ ئەچیتە قۆناغی توولەکەوە لە قۆناغی توولەکیشا باڵندە پێویستی بە بەرزترین پلەی گەرما هەیە چکە باڵندە پەڕ ئەگۆڕێت ئەم پەڕە وزەیەکی زۆر بەکارێنێ پلەی لەشیدا ئەبەزێت یاخود وزەیدا ئەبەزێت چکە لەشی وزەیەکی زۆر زۆر بابلێن ئەبەخشیا سەرفی ئەکات بۆی ئەو پەڕانە بێتەوە ئەمە وەک قۆناغی وکو پلەی گەرما هەچ بە ڕێزێکیش هەچ پرسیاری چێبێمە لە خزمەتەی